وقوله أنت مولانا أي أنت ولينا وناصرنا، تۆ سەرخەر و پشتیوان و دۆستی ئێمەی ئەی پەروەردگار. والله ولي المؤمنين، الله جل جلاله وەلی کێ؟ ئیماندارانە. ئیماندارانیش دەبێ کێ وەلیان بێ؟ الله وەلیان بێ. لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين، هیچ ئیماندارێ بۆی نییە هیچ کافرێ دۆستایەتی بکە. حتا ئیماندار وەستا بێ تۆ هەرە بێ دۆستایەتی ئیماندارەکە بکەی، بۆت نییە دۆستایەتی کافر و مشریکەکان بکەی. ومن يفعل ذلك فليس من الله في شيء، ئەوەی دۆستایەتی کافر و مشریک بکە الله دۆستایەتی ناکا. کەواتە الله دۆستی ئیماندارانە تا ئەو کاتەی ئەوان دۆستایەتی کافر و مشریکەکەن، مشریک ناکەن. کە دۆستایەتی کافر و مشریکیان کرد الله جل جلاله دۆستیان نییە، دژمنیان. لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ويتكرون يأخذ يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم. ئێوان ئیمانتان هێناوە یەهود و نەسارا مەکەنە دۆست و پشتیوان و خۆشەویست و سەرخەری خۆتان، هاوپەیمانیان لەگەڵ مەکەن. ئەوەی ئەوە بکە ئەوە لەوان، چونکە ئەوان دۆست و پشتیوانی یەکن، تۆش کە چوویتە ڕیزێوانە ئەوە لەوانی، کە لەوانیش بووی الله جل جلاله مولای تۆ نییە. أنت مولانا ولينا وناصرنا وعليك توكلنا وأنت المستعان وعليك التكلان ولا حول لنا ولا قوة إلا بك فانصرنا على القوم الكافرين أي الذين جحدوا دينك. سەرمان بخە بەسەر چییە؟ بەسەر دوژمنەکانتا، بەسەر کافرەکانە. ئیتر کافری کتابیە، کافری وەثەنیە، هەر جۆرە کافرێکەیە سەرمان خە بەسەریا، کافری مرتدیش بێ. ئێستا ئەم ئاەتە پێمان ئەڵێ چی؟ سەرکەوتنی مسلمانان بەدەست نایە هەتاوەکو ویلایەتی ئەڵڵا بەدەست نێنن، ویلایەتی ئەڵڵاش بەدەست نایە هەتاوەکو ویلایەتی مسلمانان نەکەن و دژایەتی کافران نەکەن. ها وەلا و بەڕا چەند گرنگە لە دینە، کاویش بەهۆی چیەوەیە؟ بەهۆی تەکفیری کافرەوە. کاتەکەی تۆ توانیت کافر تەکفیر کەی و بەری بیلەی و ئیمانی ئیماندارانیش دان پیا بنەی و دۆستایەتیان بکەی، ئەڵڵا بێتە دۆست و پشتیوانە و سەرێخا. بەڵام کە حەقی خەڵکی نەبوو دۆستی هەمووی بووی، ها دۆ دۆشاوە تێکەڵاو کرد، ئەو وەختە نە دۆ خواردەوە نە دۆشاوە. باشە هیچ بە هیچ نەکردو بەخۆ بە برسێتی سەرەنیتەوە لە ناو جەهەنەمە. پاشاران فەرمێ نەسرەتی کافرین بەسراوەتەوە بەدەستهێنانی بەسراوەتەوە بە بەدەستهێنانی ویلایەتی ئەڵڵا. ویلایەتی ئەڵڵاش بەسراوەتەوە بە چیەوە؟ بە دژایەتی دوژمنەکانی و دۆستایەتی دۆستەکانی. کە تۆ ئەم هاوکێشەیە عەکسەکەیتەوە یەکسەر ئەڵڵا جل جلاله دۆستایەتی دناکا، بەڵکو لەگەڵ دوژمنەکانیا دژایەتی دەکا. باشە کافران دوژمنی ئەڵڵان، فإن الله عدو للكافرين، تۆ دۆستی کافری، تۆ بوویتەتە ئەوان، فإنه منهم، الله جل جلاله دوژمنی تۆشە. تو چۆن لە ڕوویاڵی سەرم خە؟ چی سەرخە کە تۆ دۆستی دوژمنەکانی ئەڵڵا؟ چی سەرخە؟ کێ سەر؟ چا بۆیە بێ ئاگاداری ئەوە بی.